بە شەو خەو لێم حەرامە، بۆ باڵا و نەمامە، لە باخەڵ دوو شەمامە خالق. نەوەڵا ئەم جەژنە لە خوا بەزیاد بێت، نە دڵی کەسم مێشانوە، نە کەس دڵی لێ مێشانوە. شەڵا تەمەن هەموو لایەکش درێژ بێ هەر لە خۆشیا بن. وەڵا هیوادارم لەم جەژنە قوربانە ئەم جەژنە پیرۆزە هیوادارم هەموو لایەک بە یەک شاد بن هەر بەختەوەر بن. ئەم گۆرانیەیش پێشکەشە بە کەناڵە جوانەکەتان ئەمە تۆن سۆڵە بە شەو خەو لێم حەرامە بۆ باڵا و نەمامە لە باخەڵ دوو شەمامە خالق نەخشی لێ داوە ئەرێ خالق نەخشی لێ داوە ئۆخەی دانە دانە خاڵ دانە دانە خاڵی سەر گۆنای دوانە کوشتمی ئەو بێ ئیمانە قەولەدە خۆی پەشیمانە. ئەویش پێشکەش بە جەنابتان.